چونن هاوڕیانی خۆشەویستی عفو چونن هاوڕیان بۆ ڤڵۆگی دووەم ئێستا گەشتمە هەولێر بۆ ماڵی خۆمان یعنی پرسیارەکەیە هەمووتان ئەیکەن ئەمەیە جوابتان بمەوە پرسیارەکەش ئەوەیە من خەڵکی کوێم من کوردی ڕۆژاوام یان با بڵێن کوردی سووریام لە 2001ەوە ئێمە لێرەین من زیاتر هەر لە شاری سلێمانی گەورە بووم بەڵام ماڵەمان هاتوونەتە هەولێر پێش چەند ساڵێک یعنی 6-7 ساڵێک ئێستا من بۆچی هاتووم بۆ ئێرە عید میلادی خوشکەکەمە خوشکە بچووکەکەم ناوی ئافرینە هەر لەسەر منطقەی خۆمان عفرینی پێڵێن بەڵام خۆی ئافرینە لە ئەسڵا جا من پیشانتان هێم ئەمڕۆ زۆر خەڵک کۆ بووەتەوە لە بڵی لە کوردی ڕۆژئاوا ئەمێ پیشانتا بم کلتوری ئێمە چۆنە و چۆن نیە و ئەمڕۆ شتەکانتان پیشانە هێم زۆر شتێکی خۆشە بێ دڵنیام زۆر خۆشە بێ زۆر سپاسانەکەم و لێتس گۆ خواحافیز جەماعەتی خۆشەویست کە دابەزیم گوێم لەوە بوو خۆیان حازرەکەن زۆر دڵم خۆش بوو دڵم کرایەوە چکە گوێم لە هین بوو ئەم مۆسیقا و خۆیان حازرەکەن ئێستاش ئەڕۆمە ژوورە بزانم چی هەیە و چی نییە ئێستا دەست پێگەینەوە ئافرین خۆی حازرەکە خۆمان بکەم بە ژوورەوە هەدەی هەلاو ئەمە چیە و جوانیە ئەمە ئافرینی خوشکمە ئەمە شاهی خوشکمە ئەمە دوو خوشکەم هەیە من بۆ سارا کامێراکە جوان چۆنن ئەوەش براکەمە باشین ئەوەش برامە ناوی ڕێشانم زۆر سواس هەموو یەم ناسێ هیوادارم بە دڵتامێ ئەمە شاهیە ئەمەش ئافرینە و ئافرین خۆی حازرەکە ئیشەوە چوە؟ دماشینە نە؟ ئەو زمانی خۆمانە کەس لێی تێناگە هەهای خۆتان حازر کرد منە ڕۆم خواحافیز بای بای ئەمە ژوورەکەمە وێران بووە چکە خۆمی لێ نیم هاوڕیان ئێستا گروپی هەڵپەڕکێکەتان پێناسێنم هەموویان کێو کێن بەڵام ئەوان کوردی سۆرانی نازانن بۆیە من پێتان ناسێنم کە کێو کێن با بڕین جەماعەتی خۆشەویست ئەمە کاک منیرە بەڕێوەبەری گروپی هەڵپەڕکێکەیە ئێستا ئەو پێمان ئەڵێ کە چۆن ئەم گروپە دروست بووە و چۆن دروست بوو چۆن هەڵ کاک منیرە سەر چۆبەسەرکمنیر ماڕۆ بێ چوو فەرقا چێبیە و دەستپێکی چوو بی وڵا سۆڵەی حشتی سسیۆدۆ شەبۆ بن لە تاوان سوور مەمتکە هەفرین ئەڵێ لە ساڵی 1983 مەژمعەیەک تەلەبەی جامیعا بوون کۆبوونەوە بڕیاریان نە ئەم گروپە دروستکەن بۆ ئەوەی کە فۆلکلۆری شاری عفرین بڵێ بۆی ئەوی نەفەوتێ یعنی بڵێ فۆلکلۆری ئەو شوێن گروپەکە ناوی گروپی ئارمانجا یعنی بە کوردەکەی خۆمان ئەبێ بە کوردەکەی خۆمان ئەبێی خۆتان ئامانج جاباسی ئەوکەڵێ سێ بەش بوو شانۆ و مۆسیقا و هەڵپەڕکێ ئەم بەڕێوەبەری بەشی هەڵپەڕکێکە بوو هیدایەت ئێمە بڵێ وەکو هەڵپەڕکێکان شتی فۆلکلۆریمان بڵێ لەسەر ئەوە سەمایانە کرد بەڵام تا ساڵی نەوەکان لە ساڵی نەوەکانەوەی تر دەستیان کرد بەشتی تازە یعنی خۆیان بڵێ داهێنانی خۆیانە کرد بە بڵێ خۆی مامۆستای ئەو شتانە بوو جا ئەم شتانەش هەمووی قەدەغە بوو لە سووریا هەر ئەو جلە و لەبەر کردایە قەدەغە بوو لە سووریا حکومەتی بەعس نیانە هێشت بیکەن بەڵام ئەمان هەر چۆنێک بێت بە تایبەتی ئەوە قسەیە لەلایەن خۆمەوە یەکەم لە نەورۆزەوە بە دزیۆ هینیانە کرد بە دزیۆ حەفلەیانە کرد چونکە ئەگەر حکومەتی بەعس بیزانیایە یەکسەر ئەگیران و سژ نەکران و زۆر شتی تریش ئەمەش خاڵی خەلۆیە من زۆرم خۆشەیە زۆر پیاوێکی گەورەیە لە ئێمە وەکو پێم وتن ناسنامەی فۆلکلۆری ڕۆژئاوایە یان با بڵێن منتیقەی عفرین بە تایبەتی خەلۆ ماڕۆ بێ تا چوو دەست پێ کرد و وا چوو دەست پێ کرد ئێمە هەفتەی یەکۆ لە عفرین هاوڕان ئەمان یەکەم شت وەکو مەجموعەیەک بوون لە شوێنێکە بڵێ لە یانە یانن لە نادیە کۆبوونەوە فرقەکەیان دروست کرد 72 ئەو کاتە لە شوێنێکە پێڵان سوقی ئینتاژ لەوێ حفلێکیان کرد حفلێکی کە زۆر زەخم بووە ئەو حفلەیە
زور خلق هاتوا دوای او هفته او چوار چونته لبنان نوروز یان لوی کردوا او زور به سر کوتوانه دوای هفته او شش چونته اردن لویج به سر کوتوانه یعنی اشتکان بوا دوای قراونه تو لوی فستیوال کی به لسر استی همو سوریا کراوا لوی امان یکمیان هناوا بوکو يعني ناو شان جروبي بيستويتشو الأردن نار إيه سوريا إيه سوريا حفتة ودو جروب حفتة ودو جروبون أمان يا كميان هنا ولا ل حفتة ودو جروب بيجي قال أقول لك كلية هندسة لو عرض كيان كردوا شو بك كردبون لرقة خلق ما بلي سر شانو كيان سوتان دو أم مش صالي حفتة ونوت شو تا ألمانيا دوایی 2003 هاته تو ایره لیره و دستی پی کردیو تو اوکو پیموتن لگر گروپی ارمانجا ایتر به تمام امش به همه شیواله ایما هدفی ایما اویا که هیم بید که ایما فولکلوری خوم هم بناسه این بیج گلو ام لوزارتی روشنبیری استا پلکی پسپورا لفولکلوری روشاوی کردستان سپاسی منیش اگه کچان خوبشا زور سپاس جماعت اسا چین بولای گروپکا یک یک پیتان ناسینین بسریعی و بجوانی دی خوافیس جماعت امج میروان اولا او زاوا مانا اسا او تصویرم بوکا که امانه تام پی ناسینم فرمو میروان جماعت امج لگروپکا هم حبیتا چیا؟ حمرین حمرين اما ناوي حمرينا بدي نشوف كذا هنا لناو جروبك عندامي جروبك ما في تشي ناوي اهين حمرين اهين ها وين رفيقا حمري اهين ايش هلا جروبك يا دوك شي زور باشو عقلو هنا باي نا جروبك اخر وتو زور جوانن استا بيتانا ناسين ما في تشي عمر كوجر عمر کوچر امیش اندامه که لگروپا که همیان اندام لگروپا که یک ساعت اقصه هم دست خوش خوش بسه امیش کچی که مونی را بلای برای بری گروپا که ناو چیه؟ فیغان کوچر نایی فیغان کوچر حتی را مونی بیل اقابی خوی بلد نایی تا چیه؟ زینب نایی زینب زینب بیزا زینب ایش اندامه که لگروپا که زور سپاس گل گل. همیتا چی؟ سولین کوچر. خب سولین. سولین کوچر تو سری همیا کوچر. اما عجولترین کچا. اما عجولترین کچا ل ناو گروپا که چه حال؟ باش تو چو؟ باش. همیتا چی؟ سلام احمد. سلام احمد. یا. الحمدلله. اشعدوش فرقی ارمانجی. اندامه که هر لگروپ همی اندامن بس ایتر همی باسی خوشی که وصف کرده ساعت خوش بای چونی؟ باشی بربانا مفیتر چیه؟ عبدو حسکی عبدو عبدو حسکی اویش اندامه که لگروپ که هم ام عینه که او بیر چوه؟ مفیتر چیه؟ رونی ایبو امیش هر اندامه که لگروپ که من زیات الامانی املا مناسی بس امش تازه ایدینم بخیر بیت امش هر کوری کاک منیره امش کچی کاک منیره کوری کاک منیره چی تیریش معنه هست زورن زور پلا مکن همی کوچاره بس پلا مکن نویت هستی هم؟ هجار کوچار هجار؟ کوچار هموی دست باش ام کچاش؟ اوین شیخ بلال اوین شیخ بلال امیش هر اندامه که گروپه که خوشکو برانه معنی هر دوکشان لناو گروپه که نویتا چیه؟ نویم جان شیخ بلال جان شیخ بلال جان شیخ بلال هر دوکشان نوی باکش جان یک نو اکای بلال خوشکو بران ساعت خوش نویتا چیه؟ نویم مراد احمد مراد احمد ایش کره کی شاز ازار ام کرهش تا عجل است فکری؟ نه عجل زارو که او نه؟ او هستکم تازه بس هستکم پیم راه بیده نویتا چیه؟ سامر کوچر سامر کوچر هموی هر هموی دجیر یان کرده او گروه پاکم امش تپلکی منی گرتو بسا بینه او ایشی تونیا نویتا چیه؟ عبدالقادر کوچر عبدالقادر کوچر هر آموزش کوچر همش کره که میوان معنا عزف سازد عجله است بگیریم
تازه دستی پی کردوه انشالله باشه دیم باشم اواج ما مستا احمد زور من خوشه اید ام عزفسازی گروپه که هم استاج یکم شد دست اکین با گرانی که جماعی عصفه که نیستا دوی اواج که احمد شتی که زور خوش من بوده بس پله مکن شتی زور خوش من لده نویت اچیه؟ پیدار ابراهیم پیدار که عفو ابراهیم امیش هر اندامه که لگروپه که توزه لینیش زنه ایقاعی که من عصفه کم بس خوش اواج اما حموده اما زور من خوشه اید اما دهوله اما دهوله از زور خوش لیه عجیب اشتیو هنیم استاج استاج چی؟ جماعت او استش خویان حاضره کن بو حفله که خویان گورن خاله خلو جلکانیان بو گورت بو انا بسید عفو سری کن کاش حاضره چه به سبب از بخوام شته خم تا کس نه تو جاون دزی عادتا سویا کم بدل تانا لس نه چاتا زور خواهش زور جماعت اوی سه حاضر بون دست بیه که این زور خوشه بی خودتان آماده کن زورش تی کی جوانه دل نیابن
جماعت حفلگه تاوو آفرین زوز آدلی خوش بو منیش دلم خوش بو ویستم هر اوانا هین ببینن فلکلوری ایما ببینن هیوادارم بدلتان بو بید جماعت ویستم پیتان بلایم هر کسی پرسیاری چی هیا پرسیارکه مرج نیه شخصی بی پرسیارکه بس بو خون بی هر پرسیاری کتر بی یعنی ها بحساب دکتوری نفسیم هر پرسیارک بید بوم بینیرن منیش جواب تانه ایمو بلام با ولوگ جواب تانه ایمو نک با مسج زور سپاس آنکه مون کاتی که خوش خواه حافظ.